بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه وسلم. خوشكاني بريزو خوشويست سبارت با تعليم واتا فيربون زانست لهر بواري كبيد لهر جوري كي زانست بيت ديني إما ديني زانستا ديني إقراء ديني خويندنا خوين نوية فيربونا اگر بيتو براورديك بكين لسردمي إسلام ولا قل بيش إسلام سردمي نفامي سردمي جهالت بيجي آفرت لم دو سردمدا آسمان الرسمان فرقو جيوازيان هيا وكور رشو سبيليك جيوازن آفرتان چون سير أكران لبيش إسلام لدواء إسلام دا چون سير كران اگر باسي ام بابت بكين اما زور قصهل أقريت بس امن باسي اوناكم تنها يكشت نبيت لبيش إسلام دا آفرت نكبوي نبو فير بيت فيري نوسينو نوسينو خوين دواري بيت بل كل هز كايش جيان دا كايك جيان دا حسابي لون أكرا تنانت ليا نأقران شو بكن لمال ديان هشنوا دبو بميراد يعني دبو بميراد بزي أما بش لو بشتي أما دبسة كا وكو بليشي الرش لسردمي النفامي بس تاشما وتو أوبل الرشايا كبوشي وسيدي آفرت أكرا بلام كاتك كإسلام هات كبيغمبري خوا عليه الصلاة والسلام بانقشي بيغمبرياتي كرت كدرجي آسمان كرايا وبيام الشينو دا بزي همو معادلة كان هاوشو شكان قوران كايلان بسرداهات وبتايبت بالأخص قضيي آفرت لصفر وقيشت الصد برو بيسون زوري بخودي بتايبت لبواري زانست علم فيربون نوسين خويندواري روشنبيري زانياري هم مزور علم كان بيغمبري خوا عليه الصلاة والسلام بشتي آفرتاني قرت رين مايل لو دانان هاني دان تشجيعي كردن كدست بعلم وبقرنو خويان فيري نوسينو خينو خين دواري بكن هاني دان روجك للروجان ساردي نكرنوا هر دقيق هر نصيك هاتبي لقرآن ولا فرمودة دا درباري علم تايبة نبوة ببياوان بس بصيغيش عام هاتيا اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ بلي خطابك روي لبيغمبر بو عليه الصلاة والسلام كأو فيري اقرأ بيت لابد أبيت أمتك شي فيري اقرأ بيت شكا بيغمبر إخوة عليه الصلاة والسلام أو علم كفير بوا للاي خوي قلينا دايتوا للاي أوقاتي سينا كرديا بلكو شون خوي فير بوا شون بياوكاني فير كرد آواش خزانة كاني فير كرد رضا ورحمة إخوية للسر بيت تماشي عائشة بكين رضا ورحمة إخوية للسر بيت دايشي إيمان داران شار يقبول زانستو لعلم كم صحابة هبوا لعائشة رضا يخوان سربي علمي شلي فير نبو بيتو فرمو دي شلي ورنا قرتبين هر علميك بياوة كان نيان زاني با دقرانو بولاي دايش إيمان دالان عائشة رضا يخوان سربي علمك اللي فير أبون أقر أوا قد غبوايا دبوايا بيغنبري خوا عليه الصلاة والسلام بعائشة فرمو با أتو دسكاري علمك وعلم إشي تونية بلان بيغنبري خوا عليه الصلاة والسلام هاني أداد تشجيعي اكاو دس خوشي لي اكاد بوي كفير بيت فيري زانز بيت تا اوشتاني تايبتن بافرتان سوشتاني ك شمولي عامش اكنو بيوس بها مانوا علم كان لبيو فيربون جا قربيتو لا فركاني ميجو هل دينوا تماشاي ميجوي زيريني مسلمانان بكين لتسرخي زيرين لسردمي صحابه تابعي وتابعيش افرتان
جێ پەنجەی زۆریان دیار بووە، پشکی شێریان بەرکەوتوە لە پەروەردە و پێگەیاندن و لە عیلم و لە زانست، نەک بە توێژی ئافرەتان بەڵکو بە غیری ئافرەتانیش. تەماشا دەکەین پیاوێکی وەکوو حەسەنی بەسڕی ڕەحمەتی خوای لەسەر بێت، گەورە تابیعی بووە، ئەو پیاوە ئەهلی تەفسیر بووە، کانزایەشی گەورە بووە لە عیلم و لە زانست. حەسەنی بەسڕی ڕەحمەتی خوای لەسەر بێت ئەو هەموو عیلمەی کە هەیبوو، ئەو زانست و زانیارەی کە ئەیزانی، ئەزانن بەشێشی لەو عیلمە لە شێوەی وەریگرتیا، ڕابیعەی عەدەوی ڕەحمەتی خوای لەسەر بێت مامۆستای حەسەنی بەسڕی بووە. ڕابیعەی عەدەوی ئەزانی چ عیلم و زانستێکی هەبووە؟ پیاوێکی وەشی حەسەنی بەسڕی لە خزمەت ئەو دەرسی خوێندیە. ئافرەتێک هەبووە بە ناوی زەینەبەی ئەبی قاسم، مەشهور بووە زەینەبەی بنتی ئەبی قاسم، زەینەبەی کسی ئەبو قاسمی. زەینەبە ئافرەتێک بووە لە سەردەمی خۆیە لە لای زەمەخشەری، زانای گەورەی تەفسیر زان و ئیبن و خەلکان، کە ئەوانە دوو مامۆستای زۆر گەورە بوون لە عەسری خۆیان. قوتابی ئەو دوو مامۆستایە بووە، یعنی ئافرەتێک زەینەبەی کسی ئەبی قاسم لە لای ئەو دوو پیاوە بەڕێزا عیلمیان خوێندیە، زانست لەو دوو پیاوە فێر بووە. ئەویش خەڵکانێکی زۆری لە پاشەوە فێری عیلمی زانست و خوێندن و خوێندەواری کردوون. ئەمە مێژووی ئیسلام و موسڵمانان لە خۆشەویستان. ئەوە مێژوویەکە هە لەو ڕۆژگارەی کە موسڵمانان سەریان هەڵداوە پێوە سەربەرزن. مێژووی ئێمە پڕی شانازیە، پڕی سەروەریە، لە بۆ دایکان، لە بۆ خوشکان، لە بۆ گەنجان، لە بۆ نێوجەوانان، بل هەر ڕوویەکە هەڵدێوە ئافرەتان بەشی خۆیان لە سەردەمی خۆیان جێ پەنجەیان دیار بە و خزمەتێکی باشیان کردووە لە بڵاوبوونەوەی زانست و عیلم و زانیاری، دەعو و بانگەوازی باشیان کردیە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام بەر لەوەی کۆز بکات پێنج ئافرەتی دانە ئافرەت کە لێی گرت و ناردوونی بۆ مەدینە، بلۆی پێش ئەوەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتم بگاتە وێندەر، دەعوە و بانگەواز و پەیامی خوا بڵاو بکەنەوە لە وێندەر، بەوەی زەمینە خۆشە بکەن بۆ کۆزکردنی پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەلام. ئەمانە گەورەن خۆشەویستان. خەنسا کە یەکێک بووە لەو ئافرەتە بەڕێزانەی کە شاعیرە بووە، لە شیعرا دەستێکی باڵای هەبووە، شیعرەکانی وی کاریگەری زۆری بوون، بەقەد تێکۆشانی پیاوان شیعرەکانی خەنسا ڕزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کاریگەری دروست کردیە. ڕۆژێک لە ڕۆژانیش پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام ڕێگری لێ نەکردیە بڵێ خەنسا شعر ئیشی تو نییە، بەڵکو بگرە دەستخۆشیشی لێ کردیە، تەرجیع و هانیشیان داینە. ئەمە ئاینی پیرۆزی ئیسلامە. ئەوە ئەڕوانیتە پێگەی ئافرەت لە هەر بوارێک کە ئەتوانێت ئەسمی خۆی تاودات، کە ئەتوانێت ئەو پەیامە بگەینێت، بتوانێت خزمەت بە کۆمەڵگە بکات. لە بواری توبە ئافرەتمان هەبووە لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام لە جەنگەکانە بەشداری کردیا، تەداوی بریندارەکانی کردیا. چێن ئەوانەی کە بریندار ئەبن غێر هەر پیاوەکانن بەشداری شەڕەکەن، پیاویان بریندارەکانیان برینیان ساڕێش کردوون بۆ ئەوەی پیاوەکان دوانەکەون لە خەبات و تێکۆشان و ئیسلام ڕانەوەستێت. پێغەمبەری خوا عەلەیهی سەڵام ڕێگری نەکردین، لەگەڵ خۆی هیناون بۆ یارمەتیان بدەن بۆ ئەوەی مسلمانان سەرکەون. لە بواری خۆیانە بە هەمان شێوە بەداخەوە کە لێرە و لەوێ کە شت زۆر شتمان گوێ لێ ئەبیت، لە کەسانی دڵنەخۆش، لە کەسانێک کە دڵنەقینن، کە بەرامبەر بە ئیسلام چاویان هەڵنایێت، بەرامبەر ئافرەتانی موسڵمان و باڵاپۆش شوێرن، پێیان قەڵسن، کە حیجابێک ئەبینن وەک درکێک ئەبینن لە چاویان ڕابسین، دێن باسیەوەکەن، کوا ئیسلام ڕێگە نادا بە ئافرەت بخوێنیت،
اسلام ڕێگە نادا ئافرەت بەرەو پێش بچیت، اسلام ڕێگە بە ئافرەت نادا فێری علم و زانست بیت. ئەمانە هەموو قسەی هەڵیت و پەڵیتن، قسەی بێبنەمان، قسەی بێعلمن، ئەوانە قسەی کەسانێکی واللهی دڵنەخۆشن. بۆیە بۆ قسانە سار نەبنەوە، بەردەوام بن لە علم، بخوێنن شەو و ڕۆژ. علمێک فێربی، کەسێک لێت فێربیت، لۆتوو ئەبیتە سەدەقەی جارییە. من سەلەکە طريقا يلتمس فيه إلى العلم سهل الله له به طريقا إلى الجنة. پێغەمبەری خوا فرميت عليه الصلاة والسلام فرمي هر كسك خونا لهو كسا چيا رقا زينيريا رقا زيميا پياويا آفرتا فرمي هر كسك رقايك ببريتو رقايك ببريت بو قيشتن بعلم وبزانست سهل الله له به طريقا إلى الجنة. خواي قورا ريقاي تسونا بهشتي لو آسان أكاد. إيه خو هل يشك لإيما والله يخوش ويستان نازانين لكام ريقاو أغين ببهشت ريقا كاني قيشن ببهشتيش زورن هر ريقايك ودونيا يواهي بنوجان أغات بهشت، يواهي بروجو أغات، يواهي بصدقة أغات، ئیوایە بە سونەتان ئەگات، ئیوا هەیە بە دەعوو بانگەواز ئەگا بە بەهەشت. ئێمە نازانین خوای گەورە کام سەدەقە و کام علم و کام عیبادەت لە ئێمە وەرئەگریت. ئیوا هەیە لە نەشری علم، لە بڵاوکردنەوەی زانست، فێرکردنی خەڵک بە وشەیەکیش بیت، لۆی هەیە خوای گەورە ئەو ڕێگێت لۆ ئاسان بکات، ئەو علمێت لۆ بکاتە سرایەک بۆی لە ڕۆژی قیامەتە ڕەزامەندی خوای گەورە بەدەست بینی و پێی بگەی بە بەهەشت. هیچی شوەک و علم نییە خۆشەویستان. علم سەدەقەی جارییە، علم لە دوای تو ئەمینێتەوە. ئەوەی ئەتوو کەسێک فێری خوێندەواریەکەی، ئەویش کەسێک فێرەکات، ئەویش کەسێک فێرەکات، ئەویش کەسێکی تر، ئەویش کەسێکی تر، بڕۆ هەتا دنیا ئەمینێت لە خێری هەموویان لەو علمەیە بەشداری و شەریکی و خێری ئەوانیش لۆ تو دێت بەبێ ئەوەی خێر لە ئیویش کەم بکاتن.